Hey, what's up guys? Welcome back to Learn and Explore. من یاد، خۆشحاڵم گەڕامەوە لاتان لە ڤیدیۆیەکی نوێدا تایبەت بە مانگی پیرۆزی ڕەمەزان بۆ ساڵی 2025. ئەمڕۆ ڕۆژی دەیەمە، بەڵام ڤیدیۆی نۆیەمە. جا با سوودێکی گرنگی ئەم زنجیرەیەتان پێ بڵێم. ڕاستە ڤیدیۆکانی ئەم زنجیرەیە کورتن، بەڵام لەگەڵ ئەوەیە ئەگەر تۆ لە هەر ڤیدیۆیەک تەنها یەک وشەی تازەش فێربی، ئەوا ئەتوانی بە درێژایی مانگەکە 30 وشەی تازە فێربیت و 36 بەڕاستی زۆرە کە تازە بێت و بیخەیتە سەر ئاستی زمانەکەت. با بڵێین لە دوایاتەوە سەیری ڤیدیۆیەکی ئاینی ئینگلیزی بکەیت، ئەو کاتە زۆر بە ئاسانتر ئەتوانی لە شتەکان تێبگەیت، چونکە background ێکت وەرگرتووە. جا هیوادارم سوود لە ڤیدیۆکان ببینن و با دەست پێ بکەین. ئەو فەرموودەی کە بۆ ئەمڕۆش هەڵمانبژاردووە ئەمەیە. The Prophet Muhammad, peace and blessings be upon him, says, Allah does not look at your appearance or wealth, but at your hearts and deeds. جا هیوادارم زۆربەتان لە ماناکەی تێگەشتبن، خۆ گەر تێش نەگەشتوون با پێکەوە بیکەینەوە بە کوردی. The Prophet Muhammad, peace and blessings be upon him, says، پێغەمبەر محەممەد درود و سەلامی خوای گەورەی لەسەر بێت ئەفەرموێت، اللە، ئەوە پێویستی بە وەرگێڕان نییە، does not look، سەیری چی ناکا، does not look یعنی سەیر ناکا، at سەیری چی ناکا، at your appearance or wealth، سەیری appearance واتە شکڵ و شێوە، دەرکەوتنە. Appearance خۆی بە مانای دەرکەوتنیە بە دیاریکراوی، بەڵام مەبەست پێی لە شکڵ و شێوەی ئینسانەکەیە. Allah does not look at your appearance، سەیری شکڵ و شێوە ناکا، or wealth یان سەروەت و سامان. Wealth بە مانای سەروەت و سامانیەت. کەواتە Allah does not look at your appearance or wealth، سەیری سەروەت و سامان و دەرکەوتن و شکڵ و شێوەی تۆ ناکا، but at your hearts and deeds، بەڵام سەیری چی ئەکا؟ دووبارە نەوتراوەتەوە look at your hearts and deeds، هەر ئەڵێ but at. ئەم at ە کە لە پێشەوە باسی look ومان هاتووە، فارزەیەک دانراوە، مەبەست پێی ئەوەیە ئەڵڵا سەیری چی ئەکا و but ە ڕێکۆک و عەکسکردنەوەی not ەکەیە کە لە پێشی appearance و wealth ەکەیە، یعنی سەیری ئەوەت ناکا، بەڵام سەیری چی ئەکا؟ At your hearts، سەیری دڵەکانتان ئەکا. Heart بە مانای دڵیەت. جا heart یعنی شێوازی خوێندنەوەکەی و شێوازی نووسینەکەی تۆزێ سەر لێ تێکدەرە. نووسی heart بەو شێوازە ئەنووسرێت و لەگەڵ ئەوەشا بە heart ئەخوێنرێتەوە. سەیری چی ئەکا؟ کەواتە سەیری hearts دڵەکان and deeds کردەوەکان. Deed بە مانای کردەوەیە. کەواتە خوای گەورە سەیری ڕوخسار و شکڵ و شێوە و دەرکەوتن ناکا، بەڵام سەیری دڵەکان و کردەوەکانەکە. جا هیوادارم وانەیەکی بەسوود بووبێت و تاوەکو سبەینێ وانەیەکی تر بەخوای گەورەتان سپێرم. خواتان لەگەڵ.